باو بینران و بیسرانی کانالی آسمانی پیام خوشحالم لالقیکی نوی برنامه پرت پیوت اندگموا لما القی برنامه کمان داباز لپروژه هریکاری اسلامی کان دکین لحرمی کلوسان پرسیار آراسته میوانکانم دکم و دپرسم آیا اوی که پیویسا بیبیت بناقی کاری اسلامی کان لحرمی کلوسان دبیت چی بیت؟ بطایبتی لکاتک دعوان بخلفتی که اسلامی و آینی و کار دکن آیا رولی بانخوازان لم پروژه دا لکوی دایا؟ بشیوی راستو خو بشدارن یا خود بشیوی که ناراستو خو؟ آیا پروژه هریکاری نیوان لعنه اسلامی کان لحرمی کلوسان؟ چه گرنگیه که دبی بگشه آینی لحرمی کلوسان؟ والا میان پرسیارانا لمیوانکان مرده گرمان اما شدمی ل پروژه کند بابلین سرب اسلامی به اما بونمونا پروژه نشتیمانی من هی اسلامی من هی اوشتانه که بکره شتا که بخوی لخوی داشته که پیروزه بلام من پیم خوشه یعنی باسی او بکره که زیاتر شتا کن من مزامل نبه مثلا سالی که زیاتر الحمدلله او ریخ راوکان و او سی حزب دانشتنده کن من هست دکم یعنی پدسی زوری مزامله تی داره. اما دلیل اگه خالچی اسلامی یکتر بگری آوا زی خویت. اما هم من دلیل هر یک لور خراوان و لور حزب اسلامیان لیام پرسه برنامه سی دل کتاب سونه. یک کتاب سونه هر دو چند دوام لیام کرد و کوای ما یک بین. نازم یعنی شت جواز کانسی لیره. دو آوا اما مثلا اگر هر دانشتون و کوبن و مزامله بی آوا اما وقت خالش کنین مثلا خالش چه علمانی میشه لکه یکتر بگری لب و مصالح بی بود ترس بی بلام قضیه مدت بی بله ترسی خوابه و خیامت بی بوی مدت دلیل لقلا وی بود سونا کان راو سرین زکان زیابن بلام دتوانن و کوزنا بد فرمی ل خلفتی چی اسلامی دا هر نه کاری مشترک جن هبی هر نه هندیشت هی ک برانبر به یک دکری راب جیره بوی براستی مدت دلیل دتوانن بله بلام هندک اوی دوی که لخو بردوی و روها هندک ل بر جواندی کم ترکد نوی بابلین تعصب و حزب و اگر بیتو براستی مدلین سرکده کنمان قیاده کنمان بیکن خلق که جیر و خواروش تایوان لیده کنو انشالله سرکوتو دبن اما لیستادا ایشی بو کرا و دبی ایشی کاری زورتی بو بکره بلام موکو برزسته نبوا انشالله خوی هر کوبنا و دانشتن و زی امیده بلام نتوان لسطح صد بلین امید بخشه که بتوانی کاری اسلامی یک بخواه یعنی زور لگ نزیگ بناوه لبرای هندی آرا و افکار و بوسینش زیاده لناو احزاب کن لگلا وی که هم من دارن و کوباسی معرفی زناب تو مکر کتاب السنة او دتوانی کمام کاتو اما اگر نتوانی چیش بین دتوانی کاری مشترک معنی بی دتوانی مثلا قائم معنی بی لیست معنی بی دتوانی لشت تار نسکان که قضايا لسر اسلام و مسلمانانه لس عالمی اسلامیه یعنی لسر بیرو بوتونی اسلام و مسلمانانه دتوانی لوان یک بین بگمان پروژه کاری اسلامی لکردستانه توانی ویتی لروی فکری و بگاتا هنگاوکانی سرطای قوناخی رشد و چونی برو کمال و امش او اخوازه لپروژه اسلامی بشوه که گشتی که یک ریزی و هاو پروژه و همه هنگی دست بر بکن بتایبتی اگر ایما سرنج بدین لپیامی موسا پیغمبر علیه الصلاة والسلام کاتی که لگل خوای پروردگار دعوه کات یکی لو دعوانی اوه که هارونی برای بکاتا هاو بیرو هاو پروژکی و پیک و دستبری گایندنی ارچی پیامی پیغمبر آیتی بن و بو امش امان جکی خوی دیاری که که نسبیحک بهی کثیر و نذکرک کثیر تا ایما زورتر و باشتر و چاکتر بتوانین یادی تو بکینو بگینه کاروانی گیشتن بر رزامندی تو ما بستی خواهی پروردگار جل جلال هو بایه لیره و ایمتی اگین که کاری اسلامی به تجربه ربع سده که را بردو من نمان توانی و لبرنجامی پرشو بلاوی ببینه جگه امید و خواستی کمالگای خومن که کمالگای کردی بشیوه که گشتی اتوانین بلین کمالگای که پاشخان اسلامی رسنه بلام لبر پرتوازی و فردنگی و فررنگی اسلامی کانی کردستان نبونه تجیگه امید بایه ام سرطایی که پروژه اسلامی تیاید گلالا اکرید امید اکین که بتوانه قبضه و قناقه که نوی
بۆ دەستەبەرکردنی ئومێد و هیواکانی خۆی بگوزارێنێ و بە بڕوای من ئەم قۆناغەش پێویستی بە کۆمەڵە شتی بنەڕەتی هەیە. یەکەم مەرجەعیەتێکی سیاسی هاودەنگ و یەکڕیز، دووهەم مەرجەعیەتێکی زانستی و پەروەردەیی و بانگەوازی یەکدەنگ و یەکڕیز، سێهەم یەکلیستی لە ڕووی کاری پەرلەمانی و پرۆژەی سیاسی بە شێوەیەکی گشتی. پێم وایە ئیسلامەکان زۆر دواکەوت. ئەوەی کە ئێستا ئەیکەن دیارە لە قورئانە زوو باس کراوە، باسیەوە کراوە کە موسڵمانان ئەبێ بە یەک تەوەجو بە یەک شێواز کارکەن و وحدت لەلایەن گەورەترین شتێک بێت، نەک مەسائلی سیاسی. هیچ مەسئلەیەک نتوانێت وحدەتی موسڵمانان بشێوێنێ. دیارە ئەگەر بە وردی سیر بکەین، موسڵمانان هەموویان، قیاداتی ئیسلامی هەموویان، ئەمڕۆ لە کوردستانە لە سەروی هەموویانەوە قورئان و سنەت بڕواکە بە شەیتانیش بڵێ بە شەیتان بڵێ ئایا بوونی موسڵمانان پێکەوە شتێکی باشە؟ ئەویش پێی باش. لەبەرو ئێمە لە حاڵەتێکی زۆر دواکەوتوویان، کاتێک کە ئێستا یەکەمین دیداری ئیسلامی ئەکرێت، دیارە ئاستی ڕۆشنبیری خەڵکی موسڵمان زۆر لە دواوەیە. بۆیە ئێستا ئێمە لەم حاڵەتە. بەڵام بە هەر حاڵ کەی ئینسان خاڵ یەکەمی دەست پێکرد، هێشتا کۆتا نیە و هێشتا باشە و ئەمەلێکی خێرمان هەیە بەم کارە. لە ئێستەیە من ئەڵەم تەنها دڵسافی بکەنەوە، چونکە کاتی ئەوە ماوە هێشتا دڵەکان زۆر بە سافی لەگەڵ یەکترا کارکە. ئەگەر دڵەکان ساف نەبن هیچ شتێکی تر ناکرێ. بۆیە ئێستم قەنەعەتم وایە یەکەمین هەنگاوە بە ئیسلامیەکان دڵی خۆیان لەگەڵ یەکترا ساف کەنەوە، مەسائلی مزایەداتی سیاسی ئەوانە هەمووی واز لێ بێنن لەبەر خاتی خۆ. گەورەترین شتێک ئەم خاڵەیە کە من پێم وایە لەوە چ لەسەر زمانەکان هەبێ بەس لە ناخی دڵەکانە کەمتر، چوەگەر لە دڵەکانە هەبێ لە عەمەلە ڕنگ ئەداتەوە، لە کردەوەی ڕنگ ئەداتەوە. وی ئومێد ئەکەم یەکەمین هەنگاو بریتێ بێت لەوەی کە دڵەکان ساف بکرێتەوە لەگەڵ خۆیان ڕاستکەن. ئەوە گرنگترین شتێکە بۆ وی بتوانین ئایندەمان گەشت بێەوە ئەم کارەی کە ئەکرێ لەسەر بناغێکی پتە و دابەزرابێ. ئەگەر ئەو دڵە ساف نەبێ لەسەر ئایندەیەکی گەشی نابێ و پتەویش نابێ. ئەوەی کە جێگەی دڵخۆشی هەموو لایەکمانە کە ئەمڕۆ لە سەرساحەی هەرێمی کوردستان ئەم پرۆژە گرنگەی کە یەخستنی نێوماڵی ئیسلامیەکانی کوردستانە و ئومێدێکی گەورەمان پێ ئەبەخشێت کە ئینشاءەڵا بەرەو داهاتوویەکی گەشتتر، بەرەو ئایندەیەکی ڕووناکتر کە هەمومان چاوەڕی ئەوەین لەم لایەنە ئیسلامیەکان و تەوژمەکان بە گشتی تەوژمی ئیسلامی کە بناغەی ئەم یەک ڕیزی و برایەتی و تەباییە جارێ خۆی بۆ خۆی لەسەر نیەتێکی پاک بێ، بە تایبەتی نیەتی پاک لە هەر کەسێکە هەبێ ئەو پرۆژەیە گەش ئەکات بەرەو پێشەوەی ئەبات، ماکانە لیلاهی یەنمو و ماکانە لیغەیری لاهی یەنقەتیع. ئەوەی کە هەڵساوە بەم کارە گرنگە ئەگەر بۆ خوا بێ ئینشاءەڵا ئەوە گەشە ئەکا و بەرەو پێشەوە ئەڕوات. و پێمان باشی ئێمە بناغی ئەم پرۆژە گرنگە لەسەر ئەوە بێکە بەڕاستی هەوڵ بدەین بۆ یەک ڕێگریزی تەبایی نێوانمان. و ئەمڕۆ کە ئێمە سەی دەکەین ئەگەر وەحدەت کە هەنگاوی بۆ بندێ زۆر گەورەیە، پرۆژە بنیاد لەسەر وەحدەت بندێ، بەڵام بەم پەلە پەلە وەحدەت ناکرێ. بەڵام ئەگەر بکرێ مەسەر ناوی بنی بەرەیەکی ئیسلامی یان ئەضعف الئیمانەکە کە ئەمڕۆ ئەیبینین بریتێ لە لیستی ئیسلامی کە ئومێدی هەموو لایەکمانە ئینشاءەڵا بەجددی هەوڵی بۆ بدرێ و کۆبوونەوە لەسەر کۆبوونەوە نەبێ، بەڵکو بگەینە نەتیجەیەک کە دڵی موسڵمانانی کوردستان خۆشکەن و هیوایەک بدەنەوە بەو خەڵکەی کە ئەمڕۆ بەڕاستی ئومێدی بەم ئیسلامیەکانی کوردستان هەیە و دڵسۆزانە کار بکەن لەو تەمەنەی کە ماوە لەبەردەستا بتوانن سوودی لێ وەربگرن، هەم بۆ دنیایان پێی سەربەرز ئەبن، هەم بۆ قیامەتیشیان پێی ڕۆسوور ئەبن. بەڕاستی پرۆژەی ئیسلامیەکان لە نەوپاش کە لە یەک شتی چاک دەتوانم بڵێم یەک دەگرێتەوە، هەر هەموویان ئەویش بریتێ لەوای یەگرتنێکی ڕاستگۆیانە بێنە مەیدانی بتوانن ئەو قسانەی کە دەیڵێن بەڕاستی بە عەمەلیشدا تەطبیق بکرێ لە ژیانی ڕۆژانەیاندا بەڕاستی. چونکە هەر کاتێک قسە و شت گفتار ئاسانە، بەڵام تەطبیقکردنی عەمەلی بەڕاستی تۆزێک زەحمەتە، کار ئاسانی زۆری دەوێت. دەبێت لە هەموو لایەکاندا بتوانن
پروژهش و تقدیم بکن که قابلی تطبیق بیه. چون قصه گورو عملی گیست که بکلگ نه، بلکه قصه گیست که عملی زور بکلگ دیه. چون گورو خلق تماشا گردار دکه، تماشا کرده و کند که اگر توانیان آمان به عملی او بشه بسلمینم که امن امیدی زورم هی که توانن انشالله و سرکوتوش دبن و پروژهش زور رکوبی کجوانیش دبی با او مرجع که همون اگر یک رازگویانه بین ناو میدانه که وای اما یک منهجمان هی لکوتای ده همون یک دگینو اگر لحنش تا لفروعات ده اختلاف وشتهش و هبی براستی او نبیت سبب هو کاری اوی که وام لحمش تکان ده الکتری جوایز بینو و لحمش تک ده لکل الکتری دانه بینو بلکه اما یه سبب کم مستعجش یعنی براستی زور تایدی او پروژانه دکین ک یکرتن به هبی لبروی اگر تماشای چه قرآنی پیروز بکی مناهجی پیغمبران هم یک شد بوه ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت خلاص يعني هموي يكتا فرستي بك واز لطاغوت وإنساني خراب بين بروجي برنامج إسلامي كانج عموما هموي أوشتيا زالوا براستي إما ماذا زانين واحد داخل أو بروجي تطبيق كردن نوعيق لرازقوي نوعيق لعمل نوعيق لسلماندن لساحة كذا نشان بدأ أو دبيت اشتيشي زور جوان هروكو إما كم باز لبياو صالحان وشهاكاني بيشي داخل کاتک دلیل به عملی آوهان که دو کاریگری گرگر زورتر الوی که واقع بلین شته گوتراوا اینما زیاتر شته کن ل میدان عملی داد در دخون زور بزوانی و ریکو پیچو کاتش شیگ راست گویانه لگر یکتر دیه ن میدان آو وقت اخوای جورش برکتی دیخته و تطبیق یو آیتان قرآنیشان هم مکرد و که بعض ل موضوعی وحدت که و دور بنو ل موضوعی تفرقه و پروژه چنان بریتی بی ل پروژه قرآن و سنتی صحیحی پیغمبر صلی الله علیه و سلم هر هم ولع اجل سری برون همش دستی یکتری بگرم پیمای او پروژه چی سرکوتو زور چاک ده بیشت من او میشین عیبیش خوش مامی بده خود دیرم ما مستان تصنیف بون بانکوازان لگل وی خلچی بلای نشه بلا بانکوازانیشو ما مستانی آنیش تصنیف بون بسر حزبکان ده يعني ممكنه اوانيش الحمد لله رول يعني هبو مثلا يساوري خراونه وصالكو سيمان قدانشتن دكنو لقل او سي حزب اسلامي بلام احتماله يعني لبرويك بين لكردستان يما خلقي كي زور تسنيبا بان خوازانش تسنيبون بسر لا انا كاندا لقل واش خرجي بلان هي ايما زاري ومن خوم يكم زاره بلاموكو دزغاي خوم دزغاي روناشي بيشتر بجدار بون براينيتر بلا منو که یکم زاره، زنان زنم استاب لیست بدو آدی ببینین. آیا مسئله هر وکو گوته مزامله که او بانکرنه و دانشتنه، یعنی مسئله که وی بانکوازان و ماستانش دور و رول یعنی. من دلم اخواه بانکوازان رخ را کن رولشان هبی. یعنی لجنه یک پیک بین. اول لجنه بله که اما تاودیر دبین بسر اوسی حزب با. اگر یه شغل اوسی حزب کمتر خمی کرد تقصیری کرد اما لا وک شاهد یک دبین یان داوی لید کین وانه ک یان داوی لید کین ک خو یتابک به گومان اکریت ایم بلین پروژه نزیګ بونوی لاین اسلامی کانو هنګاونان بو پروژه کی تواوکاری او تکامل او جګی منتنیه هیچ کس یک بسر او دیکا بیکا چونکه ضرورت کی ساحکه او فریزه کی دینیه يعني هم واقعي تجربي كاري إسلامي أو من لإخوازي همش أحكام ديني وحكم شرعي كان أو من لإخوازي بلام حضوري زناياني آيني وبانخوازان لناو أم بروجيا نك هر برو بشداريكي ناكارايا بلكو أوان أكريبلين داينموي يكمي جولاندني أم بروجيان ولاين إسلامي كان خوشيان هر سيلاينك شاهدي أو حالا كلا دروي خويان فشاريكي غورا هنگاوغليكي غورا خمخوريكي غورا لدرگادانيكي زورو تكراري وبردوامي برويانا بوني هبوا در روسیه امکاری که است رخ روا کن پیهال اصلا خواهیم نوسی، ابوای پیشتر معاصرانی عینی بهم کاره حلفسانه ال کردستانه و ام سرسیاسیانیان کوب کرده تو آموزگاریان کردنه یکیان خسنه بد اخو که معاصرانی عینی خوان پرتوازه بون توزیع بون وسر احزابه تا الاخیره و ام رخ روانو هندگ لکسایتی دیاری هریم کردستان که حاولیان دابو وی مالی اسلامی جاری تر یک خانواده یا نزیک بخانواده مرزنی یک بخانواده لوتی نزیک بخانواده کلمه ای که جوانتر و دقیق تر بیه باید رولی بانخواز کردن رولی ماسانی عینی رولی که زور کمتر خمانه بوده مسئله و نه انتوانی و براسی چیم که کی بهیز بن باید خسنوی مالی اسلامی بلکه هندجار هکاریش بون با تفرقه و با اوی که دور که بینه ولی یکتر
ئێمەش تەنها بەڕاستی ماڵی مسلمانان لە یان بەڵێن ماڵی ئیسلامیەکان لە هەرێمی کوردستانە مرتبط نیە تەنها بە سێ حیزبەوە. ئێستا خەڵکێکی زۆری بێلایەن هەیە و خەڵکی سەلەفی هەیە، سۆفی هەیە، هەمە ڕەنگ ئەفکاری تر هەیە لە هەرێمی کوردستانە. پێویستە ئەم نزیکبوونەوە گەورەتر بکرێت و بانخوازان ئەرکێکی زۆر قرز ئەکەوێتە سەرشانیان. ئەویش ئەوەیە کە بەڕاستی ئەبێ زۆرتر پەیامی وحدەت بە گوێ خەڵکا بدەن، نەک پەیامی تەفرەقە. چونکە ئەم پەیامانەی کە ئێستا بە تەواوی فەردەکانی ئەحزابی ئیسلامیە بڵاو بۆتەوە هۆکارێکی سەرەکی ئەکەوێتەوە بانخوازانەی کە کاریان لەسەر ئەمە کردووە، هەوڵیان داوە، قەناعەتیان بە خەڵک کردووە کە لەگەڵ ئەم تەوژما بن بەم بچووکیە ناتوانیوە دیدی خەڵک فراوان کەن، دیدی ئەو خەڵکەی کە بانگەوازی ئەکەن بۆ ئیسلام ئەوەندە گشت گیر بێ جێگەی یەکتری تیا بێتەوە، بەڵکو هەوڵیان داوە دڵەکانیان بچووک کردوێتەوە. بۆیە پێویستەکە بەڕاستی بانخوازان زۆر خۆیان ماندووکەن هەتا بتوانن بە ڕیتمێکی تر بە شێوازێکی تر بێنە پێشەوە ئەو پەیامە جوانی وەحدەتە پیشانی خەڵک بدەنەوە. بە گشتی بانخوازانی کوردستان ئەمڕۆ قسەی خێریان کردووە، هەنی بڵێن شەرعیەتی یەکڕیزی و برایەتیان ڕوون کردوێتەوە بۆ هەموو ئەندامانی خوارەوە لە ئاستی ئۆرگانەکان، و ئەتوانم بڵێم بانخوازان ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ ینی دەستیان هەیە لەم پرۆژە گرنگە، و ئەبینی ئەلحەمدوللا نیەتێکی باش هەیە لە ڕووی ئەوەی کە داعی و بانخوازەکان پێیان خۆشە کە ئیسلامیەکانی کوردستان ئەو بیانو نەهێڵنەوە بۆ خەڵکە عامەکە، کە هەموو جارێ ئەڵێن ئێوە کە خوددااتان یەکە و پێغەمبەرتان یەکە و قیبلەتان یەکە و سەرکردەتان کە ئێمە پێغەمبەرمان سەڵ الله عەلەیهی وسەلەم یەکە، ئەی بۆچی جودان؟ ینی ئەم جودایی و جیاخوازیە زۆر زەرەری داوە لێمان. قسەیەک هەیە ئەڵێن سێ حیزبە ئیسلامیەکە خوا یەکە سێیەکە، بەڕاستی بانخوازانیش لەو مەیدانە خۆڵیان لێ هەڵماڵیوە و ئینشاء الله ئومێدی زیاتریان لێ ئەکەین کە بتوانن ڕاستەوخۆ کە یەکەم شتێک کە بیکەن شەرعیەتدان بە یەکڕیزی و بە لەژێر ئایەتی واعتەسیمو بحەبلی اللهی جەمیعا ولا تەفەرەقوا، و شەرعیەتدان بەم پرۆژە و بەم نەخشە ڕێگایە کە لایەنە ئیسلامیەکان و هەموو تەوژمەکانی ڕەنگ هەرسێ لایەنە ئیسلامیەکە کۆ بکاتەوە، ئامانجی هەموو بانخوازیەکە کە بەڕاستی بانگەوازی خەڵکی ئەکا بۆ ڕێگەی ڕاستی ئیسلام. ئەڵبەتەوەشمان لێ تێک نەچێ ئەم حیزبایەتیە، ئەمڕۆ وەسیلەیە ئەوەی کە بەلای ئێمەوە گرنگە غایەمان مەبەستمان ڕەزامەندی خوای پەروەردگارە. بوونی ئەم لایەنە ئیسلامیانە لە کوردستان خزمەتێکی باشیان کردووە بە خەڵکی بەژمێنەتی کوردستان، دڵسۆزی زۆریان ئەنجام داوە. بەڵام ئەوە ناکاتە ئەوەی کە لە ڕۆژی قیامەتا خوای پەروەردگار لەسەر ئەوە پاداشتی ئێمە ناداتەوە کێ لە لایەنێکی ئیسلامی بۆ، بەڵام ئێمە ئیسلامەتیمان مسلمانەتیمان لە پێشترە، میلەتە ئەبیکم ئیبراهیم هو سەماکم المسلمین من قبل. لەو سۆنگەیەوە بانخوازانیش هەوڵیان داوە کە لایەنە ئیسلامیەکان بگەنە نەتیجەیەک و دڵی ئیسلامخوازانی کوردستان خۆش بکەن و مێژوش بەڕاستی بۆ خۆیان تۆمار بکەن بە تایبەتی ئەم سێ سەرکردە ئیسلامیە کە لەم قۆناغە ئەم تەمەنەی کەماویانە بتوانن ئیسلامیەکان لە یەک نزیکەنەوە، ماڵی ئیسلامیەکان یەک بخەن، و بۆ میلەتی کوردیش بەڕاستی ناوماڵی کورد یەک خستن ئاواتی هەموومانە، نەک ئیسلامیەکان، هەموو لایەک. بەڵام بۆ بانخوازان بەڕاستی زۆر تموحیان هەیە کە ئینشاء الله ئەم بەدەمەوە هاتن و ئەم دیدار و دیداری کراوانی کە ئەمڕۆ ئەکرێت بەڕاستی هەمومان پێمان خۆشە، و ئومێد دەکەین ئینشاء الله بەرهەمی هەبێ، هەر کۆبوونەوە نەبێ، بەرهەمێکی باشی هەبێ، نەتایجێکی باشی هەبێ. زۆربەی بەڕاستی بانخوازان لە دەرەوەی پرۆژەکەدان، یانی نەک بڵێم لە داخلی ناو پرۆژەکەدان، بەڵام هەموو ئەوەندی ئەمن ئاگام لێبی هەم مامۆستایانی ئاینی هەم بانخوازان هەم کەسانی کەوا کەسی مستەقیل و عیلاقیان بە ئیسلامیەکانیشدا نییە، بەڕاستی تەشجیعی ئەو شێوازە دەکەن. ئێمە بۆکو مامۆستایانی ئاینی بەڕاستی بۆ ئێمە وا جوانە زیاتر ئەگەر کارێکی خێرماندی چاکەماندی تەشجیعی کەین لەسەری هانیان بدەین لەسەری پێیان بڵێن ئەوە ڕێگەیەکی چاکە، و ڕاستەوەکو لە هەموو خەڵکی هەرواینە جالوێ. بەڕاستی من پێم وایە بانخوازەکان زۆربەی زۆری تەئیدی ئەوانە دەکەن، چونکە گەر کەسێک هەر تەماشا بکە تۆزێک لە ئیسلامەتیدا شارەزا هەبی چەند ئایەتێکی قورئانی خوێنبی دەزانی ئەو پرۆژەی پرۆژەیەکی پڕ لە خێر و بەرەکەت و مبارەکە. بۆی بەڕاستی زۆریش لە بانخوازەکاندا لە ناو واقیعەکەشدا هەن، یانی ئەوانیش پرۆژەی جوانیان تەقدیم کردێ، کاری زۆریان کردێ، خەڵکێکی زۆری تێدا ماندی بووە،
يعني دكري بلم هندق لو بنخوازانا يعني أداتي سرشي أوبيكينان حزب كانوا نزقونه ويان اللي يكتبوا تهيك بروجيان هبي ويقصيان هبي ويقبتيان هبي بلام خلكش جدي كشي لدرو براستي دو باركاتك ساي بوشي وازانا دا كبير دبيني أو نوعيك ليك نزقونه وهي قفتار كان همو يكن قصا كان همو يكن يعني اشتكان همو ليك منهج ومنطلق ودا باوز دكري بلام او تشجيع كرني خلقش براستي تأثيري وكاريگاري يشي زوري هي خاصة بانخوازة كان براستي يعني كاتيك او احزاب اسلاميان همو هانددن او ورن يك كلمة توحيد پيداب كان يك قصة پيداب كان يك قفتارتان هبي يك كيگوشتنتان هبي يعني چوك دقاكاني قرآني بيروز براستي خاصة اماني كوا ثوابتن يك معنى دقي يعني او نصوصاني كوا دلالة لسرشتيشي تايبتا كان انسان ناتواني ليلادة هر كاتي ليلادة وكو اواني رابردو دا بني زور جاري وهي فريق قمرا دروز بوا قتال دروز بوا لإختلافة چشو مشاكل من دروز بوا لإختلافة دائما رك ليبونا ودروز بوا دمار جيري دروز بوا چشو مشاكل زور لنا وكو ملغا دروز بوا بلام لوحدتو لو شتا جوانانا براستي شتي زور جوان بدروز بوا صالي تلي هزري وقتا قمامي حسن تنزل ابو معاويه كبر ابو سفيان ذكر رضا ورحمه اخوي اللي بتزوان ترنج تل تاريخ اسلامي نشاني دد حتى شيعة كان يوسر دمك اخويا بآل البيت زاني في رازين ابو سلام يلي ذكر دانغو يا مذل المؤمنين لو تشرد ناكرت خلق مسلمانا نزلي الكردي فرمو اجر خويني مسلمانا نرجع بواسطه من بانغو بم بلقيناك مذل بلا من قناعات موانيه زلي الكريم مسلمانا انما باريس غاريم كردو الاخوي الرشدني مسلمانا باريس غاريم كردو لو كوا وحدت ابيتن او وقت بيانغو يعني صالي يكبون صالي لغير يكتري دابون يعني جوان ترين نمونة لتاريخ إسلامي كإما دا همان بي وحديث في غمري لست تطبيق بي صلى الله عليه وسلم حسني كرع اليكاتك بطسن شروطك وكو ابن كثير لبدا ونها أما جاي في ذكا كواتواني وحدة بجريتو لبو دولة إسلامي بلو خلافة إسلامي لبو قوري أو شوازة خوين رشتن كوتاي بي بي مشاكل كوتاي بي بي دو جماعات وكمال كتاب حمي هات نوسر يك موضوع زلوي براستي أواش تيجي زوان هركاتك بروجيش أو هات تقديم لك لي بان خوازان خطيبة كان كساني تيجي ويشتو براستي أو بروجانيان زور زور في خوشة وبلاين وجرينجا وواحد ذا كان أوانا بروبومي زور زور تاشي دبيلة ده حتى ده إن شاء الله. هرب أخوي يكتر بينينو ديداري مسلمان أو نعمته يا غمرش من ذا فرمي صلى الله عليه وسلم الجماعة رحمة والفرقة عذاب ديار الجماعة كودنجي وهاودنجي مسلمان الرحمة بس جابونو ليك جابونو ليك ترازانج أو براستي عذابه كعذابه كيمان إما بيني ومانه سلهم عالم إسلامي أو هم خلقها هي أو هم بان خوازها هي أو هم مستعيني هي أم هم علماء إسلامها هي أم هم رخراوها هي كزوربي ناو كان شان إسلامي بو إسلام كاردكن تفاؤلوا بالخير تجدوه إن شاء الله ما وعد بينين كشتي چاکو خیری پیو بی بلان ما کو پیویستیش نبی چکای ما دانشتنکان من کو بناکان هنده زور بو یعنی دانشتنی مکثف یک لسر یک لسر یک بلان حتی اصلا لتطبیق دا لزیبازی کردن دا کردویک من نبینیو اما دلم همو من لقصا الحمدلله تیر من خواردو لوتن عیب من نیا لوتار عیب من نیا لمحاضره ما شاء الله هموی زانا و هموی وکو دلی دردکان تشخیصی اندکین دزانین چیه بلام علاج کن من بونه کراوه علاج نکری بلای من دلم تاکوی استا زیادتر دانشتن بوا اما ما بستوانی که من متشعیب رجبین بم بلام دلم لیستا بدواوا کاتی قصه کردن نما قصه زور کرا کاتی کرداره کاتی کردوه گمانی تیانیه کاری آینداری و بانگوازی لحرمی کردستان بم شوی که استا بونی هی و بم شوی دابشکاری استا بر روبروی قناقی که چقبستوی بوتاوا و روبروی قناقی که بوتاوا که توانای گشه کردن و چون پیشوی نیه بایا ناچاره و ارکی که آینی و ضرورتی که واقعی و میدانیه که بتوانه بریتمی که تر کار بکالم میدانه و یکم هنگاوی خو سازندنی لگل بارودو خینویا همه هنگی و نزیکی و یک پروژه اسلامی و امش زمانی اوکات که پروژه اسلامی به شیوه که گشتی هم لمیدانی پرورده و بانگواز و رهند کوملایت یکی هم لرهند سیاسی یکی شی چون پیشوه یک بخوایا و ببینه بمرج بتوان ره به همو لایک و به دلسوزی به تفانی و لخو بردوی و با ون کردنی حضوزی نفسو گران بدوای جیگو پیگی خومانا اگر نگرین بدوای جیگو پیگی خومان لقونا غینوی کاری اسلامی که پروژه هاو بشه ببروای من چون پیشوی که گوره
دروس بید بۆ کاری اسلامی لە کوردستان. من باورم وایە و ئومێدیشم وایە کە کاری اسلامی گەڕانەوەی بۆ دواوە نیە و کاری اسلامی هاوتەری بە لەگەڵ سروشت و فطرەتی کۆمەلگای کوردی. کۆمەلگای کوردی هەموو پێک هاتە و ڕەکیزە ئەساسیەکانی دینداری و خواناسی و ئەخلاق جوانی بوونی هەیە و پرۆژەی ئیسلامی تەنیا ئەتوانێت وروژاندنێک و هەروەها ڕێک و پێککردنێک لە کار و کای کۆمەلگەی کوردیا بکە. بۆیە من بە ئومێدەوە ئەڕوانمە هاوکاری و پرۆژەی نوێی کاری ئیسلامی لە ساحی کوردستان و باوەڕم وایە خەونێکی گەورە و ئومێدێکی گەورەی ئێمەیە. ئێمە بەشێک لە دوعاکانمان، بەشێک لە خەون و هەوڵ و کۆشەکانمان لە 3 ساڵی ڕابردووە بە چڕ و پڕی بۆ ئەوە بووە کە لە دەرگای هەموو سەرکردە و بەرپرسی لایەنە ئیسلامیەکان بە هەر 3 لایەنەکەیانەوە بدەین بۆ ئەوەی کە بەهانامانەوە بێن بۆ وەڵامدانەوەی خواستێکی لەم شێوەیە کە ئەمڕۆ خۆشبەختانە هەنگاوە سەرەتاییەکانی دەست پێکردووە. ئەگەر بێت و خەڵکی موسڵمان لێرە یا با بڵێن تەوژمە ئیسلامیەکان هەر هەموویان پێکەوە کارکەن، بەڵێ دڵنیاییەوە هەنگاوێکی زۆر گەورە لە کاری دینداریە ئەچێتە پێشەوە و هەروها لە کاری زۆر لایەنی تر لە کاری سیاسیە لە زۆر شتا ئیسلامیەکان ئەچنە پێشتر بەڕاست، ئەم قۆناغەتی ئەپەڕێن. بەڵام ئەگەر بێت و کەم تەرخەمی لەما بکرێ، ئێستا چەند لە دواون ئەوەندەی تر ئەچنە دواوە؟ ئەمە واقعەکە. ئێمە گەشبینین بەوەی کە ئەم هەوڵانە سەر بگرێن، یانی خەڵکی موسڵمان هیوا بڕاو نەبێت، چونکە ئەگەر خەڵکی موسڵمان یان بیرۆکەکان با بڵێن هیوا بڕاو بوون، بەڕاستی ئەحزابی سیاسیش هیوا بڕاو ئەکرێن. چونکە هەر ئەو خەڵکەیە لە ئایندەیە ئایا سەوتێک ئەداتە ئەم خەڵکە ئیسلامیە یان نایدا. مەسائلی ئەوەش ئایا کاروباری موسڵمانان و ئەرکی بەنخوازی ئایا بەهێزتر ئەبێ بەم پرۆژانە؟ بە دڵنیاییەوە بەهێزتر ئەبێ، چونکە هەمیشە ململانەکان ئێمە بەرەو دوا هێناوەتەوە. بە تایبەتی لە هەرێمی کوردستان ئێمە بە واضحی ئەبینین لە نەوەتەکانە کەسێکەوە ئەبووە ئیسلامی، ئەبووە کەسێکی ڕۆشنبیر، فێری قورئان ئەکرا، فێری سوننە ئەکرا. ئێستا کە کەسێک ئەبێتە یەتە ناو ئەو ڕەوتە ئیسلامیەوە، سەقافەتی ئیسلامی هیچ زیاد ناکات مەگەر بە جهودی شەخسی خۆی پێشکەوێت، ئەگەنا بە بەرنامە و سیستەم پێش ناکرێت. ئوسرەکان نەماوە، دەرس و دەورە توند و تۆڵەکانی جاران بە هیچ شێوازێ نەماوە، کەم تەرخەمیتیا ئەکرێت، پاشەکشەیتیا کراوە. بۆیە ئەگەر ئەم شێوازی با بڵێن نزیکبوونەوە ئیسلامیەکان لە یەکتر و یەخستنی ماڵەکەیان وەها ئەکا هێزێک بداتەوە بە ئوسرەکان، جارێکی تر بتوانن کارەکانی خۆیان جوانتر جێبەجێکەنەوە. چونکە کۆتاکەی ئەوەی ئێمە فەردێکی زۆر چاک پەروەردەکەین بۆ دەسەڵات، پەروەردەکردنی فەردی چاک بۆ دەسەڵات بەڕاستی بەوە ناکرێت فەرامۆش بکرێت. ئەبێ زۆر هێمنانە ئیشی لەسەر کرابێ ئەو فەردەی کەوا پەروەردە ئەکرێ. پێویستە یعنی بەڕاستی تۆ یعنی فەردێکت پەروەردە کردبێ، کەسێکت لە کۆمەڵگا پەروەردە کردبێ، لە هەموو ڕووەکانەوە شایستەیەوە بێ حکومداری بکە. چونکە لە ئایندەیە ئیسلام کی ئەوێ؟ فەردێکی ئەوێت کەوا نەک ساڵح بێ، مسلح بێ، نەک خۆی باش بێ، باشە بڵاو کاتەوە. ئەمەش بەڕاستی بەوە ناکرێ کە ئیسلامیەکان لە 180 بە کەمو قەنەعەتی خۆم ئەڵێم لە 180 هێزەکەیان لە بین یەکترا سەرفەکە. ئێمە ئێستا کەمینەی لە ناو مزگەوتە، ناڵم لە هەرێمی کوردستانە، لە ناو مزگەوتە ئیسلامیەکان کەمینەن. بۆیە پێویستە ئیسلامیەکان وەحدەتی خۆیان زۆر بەهێزکەن، بۆیە عەلەل ئەقەل بتوان لە ناو مزگەوتە زۆری نەبن. من ئومێدم هەیە بە ڕەحمی خوا، نەک بە ئەوەی کە ئێستا لە ساحی کوردستانە ئەیبینم. چونکە لە ساحی کوردستانە بەڕاستی ئەوە نابینم کە ئاستەکان ئێمە گەشتبینە ئەو ئاستەی کە بتوانین پێکەوە هەمانگانە کارکەین. بەڵام ڕەحمی ڕەب العالەمین زۆر گەورەیە. خوای گەورە لە قورئان ئەفەرمێ لەو ئەنفەقتە ما فی الأرض جەمیعا ما ئەلەفتە بین قلوبهم ولکن الله ئەلەفە بینهم. هەرچی لەسەر زەویە هەمووی ببەخشی دڵیان یەک ناخە، بەس خوا خۆی ئەتوانی دڵیان یەخە. ئومێدمانە خوا دڵیان یەکە. ئیسلامیەکانی کوردستان ئەگەر ئەم پرۆژەیە بەڕاستی جێبەجێ بکەن هەموو لایەک دڵخۆشە بن. ئەوانەشی کە لەلایەنە ئیسلامیەکان دوورکەوتوونەتەوە کە خەڵکێکی زۆرن کە ئێستا هەر داعی و بانخواز، خەڵکی دڵسۆز، ڕۆشنبیر، ڕێکخراوەکانی پیشەیەکان هەموویان بە ئاواتون کە ئیسلامیەکانی تر چیتر ئەو جودایی و دوورکەوتنەوە لە یەکتریە وەلا بنێن و برایەتی و یەک ڕێزی و تەبایی لە جێگەی بنیاد بنێن و ئەوەی کە بەڕاستی کە ڕەنگدانەوەی ئەبێ لەسەر تاکی کۆمەلگا، لەسەر خەڵکی، ئەوەیە کە هەموو لایەک
كأبينن كيساسر كرده كان إسلامي كان ليك نزيكن وتارا كان كأدريد مثلاً كوبونا وكان كأكريد براسي هر كسي كمثلاً دوريش بيلا يعني إسلامي كان بيد الخوشة شون كأما بو خوي معناي أويا كتوتواني وتولامي قرآن بديته ولامي فرمودا كاني بيغمر بديته صلى الله عليه وسلم چندين آياتي قرآن داواي وحدة مان ليكن داواي يكريزي مان ليكن إما هنقاو بنين شون كبراسي أقر هنقاو ننينو أقر قولي بهل نماوينو دلصوز نبين براسي أو كاتا إما لو ميدانا دو آكوين ومي كاتي جزو أروات وخلقيش بله بله مجرور رحم بكزنا فيهوكو جنابو فرمو وخلقيش تاورواني زياتر مان ليكا بويا أما بو خوي أم بروجة قرنجا هر كس يقدسي تيايا هبه وتي تيايا هبه قلمي تيايا هبه براسي إن شاء الله لا يخواي پروردگار مأجورة وإما آواد أخوازين آواد أخوازين مسلمانان ببينين لكردسان لبريكي إسلامي يان كآواتي همومانا وحدتو يقريزي مسلمانان وأكو أويك تاورواني ليكين إن شاء الله نتيجة شيء أبي إن شاء الله پیمای انشالله دسته قناغی تروا و پیشکوتنی چاک برو ببرچاو دکوی و شتی زور چاچی لیده دیتره براستی یعنی استاتو تماشا که لو برو پیش بردنی قضیه که براستی جوانترین شد نشانه دن که زور خلق کبول کردستان دبون منقصه یعنی بو دنگو اگر اسلامیه که و هم وحزابانه چنه يعني والله ميك دبي لو أوكسانا نوع جلكوتاي هيران بوزور أوكسانا ديني أو تا يك وحدة لنا وخلق ده ويكبروا بيشتونه وقناعته ما حتى لبروسي سياسي جدا كاريجري تواوي دبي حتى لسر بروسي هالبجاردن حتى لسر يقدنجي إسلامي كان حتى لنا وبرلمان حتى لنا واقع صحي كردستان جدا وهم برو پیشونه شته چی زور زور چاکوره کو پیک دبی و فعلا داش دیتری بلا مکو بدايهت که گوتمان دبی اولا عملی لگدا بنیت چاچی چاچی لگدا بی براز گوانش اوشت تطبیق بکری فعلا برو پیشونی زور زور چاک د دیتری و تماشا دکری کوا برو بومی چی زور زور چاچی دبی و گوران کاریشا دروز دکا لرای گشتیدا دروز دکا ل پروسی سیاسی دا دروز دکا ل یک دنجی اسلامی کاندا دروز دکا حتی دبی تهیز و قوتک و پال پشتیک لبو داعیه کانیش لبو بانخوازه کانیش دبیت اشته چی نمونهی دبیت اشته چی زور جوان و دبیت دم کد کردنش لو کسانی که زور جاروی باز لوی دکن که پروژه اسلامی کن براستی زور جاروی تفرقی تی ده زور جاروی اختلافی تی ده زور جاروی رگلی بنوی تی ده دفرمو او موضوع اشکوتا یا دفرمو او برو پیشتونش زور جوان بچای خودی ترا فرمو تماشای که او جوان ترین نمونه نشانی دن اگر مده چیز اختلاف بلا مستا خریک اختلاف که کوتایی ده دبیت وحدت و دبیت یک جماعت و یک کمل که همیان به یک پکیج دینه پیش او انشاءالله امید دا کوم خوای ګوره بخیر بجری و برکتی بجری و ثمرې چاچی بی و ریکو بی چی چی وای بی طبيب ته شوازک دل خوش کړل بو ایمانداران و ربما خلکان چې شبي حسودی شي په ببل زور شم دل په خوشو وک بان خوازک براستی په مایا پروژه چې ایمانی په قوت تطبیق قران او سنت جبه زیاده کن ولیک نزیب ګونه ویا امید زور شي په دای لوی هر حاتم بشداري مان کړو و هم د تشجيع جدن به هر هم ملائکه کوا او کاره سر بگری او کاره جبه جبه کری خالکان حتی اگر گریمن لو هنده کس یعنی نوع اقلا امتیازاتی شخصی شیتی دا بو بابی که لوی اجری للاین خواهی گوره دا زیادر به انسان مهم وی بتوانی خزمت یک بکال شوی نگده گرینگوانی جیه که برزیان جیه که وسط یا نزمه